راپۆرتی بەڕێوەچوونی پلێنۆمی پێنجەمی کۆمیتەی ناوەندی حیزبی کۆمونیستی ئێران بەشی 1. پلێنۆمی پێنجەمی کۆمیتەی ناوەندی هەڵبژێردراوی کۆنگرەی 11 حیزبی کۆمونیستی ئێران لە ڕۆژەکانی شەمە و یەکشەمە 23 و 24 مانگی ڕەشەمەی 1393 بەرابەر لەگەڵ 14 و 15 مارسی 2015 بە ئامادەبوونی هاوڕێیانی کۆمیتەی ناوەندی کۆمەڵا کە وەک چاودێر بانکێشکرابوون بەڕێوەچوو. هەڵسەنگاندنی راپۆرتی سیاسی و تەشکیلاتی کۆمیتەی ئیجرایی و بەرپرسانی ئۆرگانە حیزبیەکان بۆ پلێنۆم و ئارایش و تەقسیمکاری کۆمیتەی ناوەندی لە دەستور جەلەسەکانی ئەم کۆبوونەوەیە بوون. درێژەی قەیرانی جیهانی سەرمایەداری و ئاستەوارەکانی لەسەر توندبوونەوەی ڕەقابەتی زلهێزە سەرمایەداریەکان، بارودۆخی سیاسی ئێران و چارەنووسی قەیرانی هەستەیی، دیمەنگای پەرەسەندنی ناڕەزایەتی کرێکاری و جەماوەری لە ئێران، پێگەی نوێی کۆماری ئیسلامی لە عێراق و هێندێکی تر لە ئاڵوگۆڕەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست لە مەحوەرە سەرەکیەکانی راپۆرتی سیاسی کۆمیتەی ئیجرایی و ئەو قسە و باسانە بوون کە لەلایەن هاوڕێیانی کۆمیتەی ناوەندیەوە درانە بەر لێکدانەوە و هەڵسەنگاندن و شیکردنەوە. لە چاوگێڕانێک بەسەر بارودۆخی گشتی دنیادا، درێژەی قەیرانی جیهانی سەرمایەداری و ئاسەوارەکانی وەک یەکێک لە گرنگترین فاکتۆرەکان لە ڕوونکردنەوەی بارودۆخی ئێستادا جەختی لەسەرکرا. ئەم جەختکردنە نەتەنیا لەم ڕووەوە زەرووریە کە ئاسەوارە کۆمەڵایەتیەکانی ئەم قەیرانە هەلومەرجی کار و ژیانی زۆربەی دانیشتوانی گۆی زەوی بەرەو ڕووی نەهامەتی زیاتر کردووەتەوە، بەڵکو هەروەها بەم هۆیشەوە گرینگە کە ئاسەوارەکانی لەسەر نزامی پەیوەندی نێونەتەوەییەکان، لەسەر مناسباتی بلۆکبەندیەکان و هێزە گەورە سەرمایەدارەکانیش هەبووە، ڕقابەت و کێشمەکێشی نێوان ئەم هێزانە بۆ پەرەدان بە حەوزەی نفوذی توندتر کردووەتەوە و دنیای لەگەڵ قۆناغێکی نوێ لە ناسەقامگیری و پەرەسەندنی نائەمنی بەرەو ڕوو کردووەتەوە. بەپێی ئامەر و بۆچوونی کارناسانی کاروباری ئابووری، ئەم قەیرانە سەرەڕای کەمێک هێوربوونەوە هێشتا درێژەی هەیە و ڕێژەی گەشەی ئابووری لە زۆربەی ئابووریە گەورەکانی دنیادا هێشتا لە خوارترە لەبەر لەسەر هەڵدانی قەیرانەکە. ڕەوتی گەشەی ئابووری ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا لە هەڵکشان و داکشاندایە. لە سێ مانگی کۆتایی ساڵی 2014 ئاهەنگی ئەم گەشەکردنە هێور بۆتەوە و تەنیا 0.2% زیاتر لە ساڵی 2013 ڕاگەیەندراوە. دابەزینی ڕێژەی سەرمایە گوزاری بەتایبەت لە بەشی پیشەسازی و کەمبوونەوەی قەبارەی هەناردەی ئەم وڵاتە لە زۆمرەی هۆکارە گرنگەکانی هێوربوونەوەی ئاهەنگی گەشەی ئابووری ئەمریکا باس دەکرێت. ئاهەنگی هێواشی گەشەی ئابووری لە بارودۆخێکدا کە تەنیا قەبارەی قەرزی ڕەسمی دەوڵەتی ئەمریکا دەگاتە زیاتر لە 70 تریلیۆن دۆلار کە لە مێژووی ئەمریکادا بێوێنەیە، ئەم بارودۆخە دابەزینی زۆربەی بیمەکان و خزمەتگوزاری کۆمەڵایەتی، بەرزبوونەوەی تەوەڕوم و قوڵتربوونەوەی کلێنی نێوان هەژاری و سەروەتی بە شوێنەوەیە. بەپێی پێشبینیەکانی دەفتەری توێژینەوەی کۆنگرەی ئەمریکا، ئابوریە وڵاتە تا ساڵی 2017 زایینی ناگەڕێتەوە دۆخی دەورانی بەر لە قەیرانەکە. لە ئەوروپاش وەزعەکە لەمە باشتر نییە. زۆرێک لە کارناسانی کاروباری ئابووری سەرەڕای زیادبوونی 2% بەرهەمهێنانی ناخالسی ملی ئەڵمان و هێندێک لە وڵاتانی ئیسکاندیناوی لەسەر ئەم بڕوایەن کە هێشتا ناوچەی یۆرۆ لە قەیران دەرنەچووە. ئەم کارناسانە بە ئاماژە بە زیادبوونی ڕێژەی بێکاری بەتایبەت لە وڵاتانی باشووری ئەوروپا و ڕێژەی لە خوارەوەی بەرهەمهێنانی ناخالسی ناوخۆیی لەسەر ئەو بڕوایەن کە لە ئێستادا ناکرێ باس لە کۆتایی هاتنی قەیران بکرێت. ئەگەرچی چین مەودای زۆری لەگەڵ ڕێژەی گەشەی 14% بەر لە قەیرانەکە هەیە، بەم حاڵەشەوە لەم دوو ساڵی دواییشدا ڕێژەی گەشەی ئابووری 7% خۆی پاراستووە و بە بەراورد لەگەڵ ئەمریکا و ئەوروپا و باقی هێزە ئابووریەکانی دنیا لە مەوقعیەتێکی باشتردایە. درێژەی قەیرانی جیهانی سەرمایەداری و ڕەوتی سەر لە نوێی دابەشکردنەوە و جێگۆڕکەی جیهانی هێزە ئابووریەکان بۆتە هۆی توندبوونەوەی ڕەقابەتی هێزە گەورە سەرمایەداریەکان بۆ پەرەدان بە ناوچەی نفوذ لە شوێنە جۆراوجۆرەکانی دنیادا.
توندبوونەوەی کێشمەکێشی نێوان هێزە گەورە سەرمایەداریەکان بۆ شکلدان با بلۆکبەندی نوێ سیاسی و ئابوریەکان دیاردەیەکی تازە نیە و لا تایبەتمەندی زاتی سەرمایەداری ئیمپریالیستیەوە سەرچاوە دەگرێت. ئەمە نەتەنیا تیۆری سەرمایەداری لا سەردەمی ئیمپریالیزمدا، بەڵکو ئەزموونە مێژوویەکانیش نیشانیانداوە. لا سەرەتای سەدەی بیستدا، کاتێک کە هێزی ئابووری و هێزی دەریایی بریتانیا بەرەو پووکانەوە دەچوو و هێژمونیەکەی لەبەرانبەر هاتنە مەیدانی ویلایەتە یەکگرتووەکانی ئامریکا و ئاڵماندا وەک دوو ڕەقیب و دوو هێزی بانتری سەنعەتی و دەریایی کەوتە ژێرگوشارەوە، ڕەقابەت لەسەر پاراستن و پەرەپێدانی ناوچەی ژێرنفوس لە ئەوروپا، ئاسیای شەرقی، ڕۆژهەڵاتی ناوەڕاست و مەدیترانە توند بووەوە و دەورەیەک قەیران و ناسەقامگیری لەگەڵ خۆیدا هێنان. لێرەدا بە هیچ شێوازێک قسە لەسەر بەراوردکردنی هێزی ئابووری و نزامی ئامریکا لەگەڵ بریتانیای سەرەتای سەدەی ڕابردوو نیە. ئامریکا هێشتاش گەورەترین هێزی ئابووری و نزامی دنیایە، بەڵام ڕەوتی ڕوولەدابەزینی توانایی ئابووری ئامریکا کە بە دوای کۆتایی هاتنی شەڕی ساردا بەڕوونی خۆی نیشانداوە، چین وەک دووهەمین هێزی ئابووری و نزامی دنیا بە لەبەرچاوگرتنی بودجەیەکی زۆر کە بۆ بونیەی هێزە دەریایەکەی تەرخانکراوە سەری هەڵدا. رووسیە سەر لە نوێ وەک هێزێکی ئیمپریالیستی کە نفوذی ئامریکا و ئەوروپای لە ناوچە ئیستراتیژیکەکانی دنیادا تووشی کێشە کرد، شەڕ و قەیران لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە شوێنێکدا کە ناوچەی نفوذی بێڕەقیبی ئامریکا بوو دەرخەری ئەم ڕاستەیەکە، ڕەوتی بەرەو ڕووبوونەوە لەگەڵ هێزی ئامریکا لەم ناوچەیەشدا دەستی پێکردووە. دەخاڵەتی رووسیە لە ئوکراین و سەرەڕای دژایەتی ئامریکا ناتۆ و یەکێتی ئەوروپا تەنیا لە بارودۆخێکدا ئیمکان پەزیر بووکە ئامریکا و ناتۆ بۆیان دەرکەوتووە لە هاوسەنگی هێزی جیهانی ئەمڕۆدا ناتوانن لە لێواری سنوورەکانی رووسیەدا قودرەتنەمایی بکەن. ڕووداوەکانی ئوکراین یەکێک لە نیشانەکانی دیسان دابەشبوونەوەی جیهانی توانایی ئابووری و چوونەژێر پرسیاری هێژمونی ئابووری و نزامی ئامریکایە. دەرکەوتن و پەرەسەندنی حوزەی فعالیەتی دیاردەیەکی وەک داعێش لە ژێر چەتری پشتیوانی ئەو حکومەتانەدا کە تا دوێنێ تێکیێگای نفوذی بێ ئەملاو ئەولای ئامریکا بوون لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و پێویستی ئامریکا بە شکلدان بە هاوپەیمانی نێونەتەوەیی لە دژی ئەم هێزە ناوچەیە، بە گشتی سەلمێنەری ئەو مەوقەعیەتە نوێیەکە ئامریکا بەدەستی هێناوە. زیادبوونی 50%ی بودجەی نزامی چین لە ماوەی 5 ساڵی ڕابردوودا و حەز و ئارەزووی بێسنووری بۆ بەهێزکردنی بونیەی نزامی بە ئامانجی زاڵبوونی تەواو بەسەر ئەو ڕێڕەوە دەریایەنەدەکە، ئابووری سەنعەتی چین وابەستەیەتی و دەستی پەیداکردن بەسەر ژاپۆندا وەک سێهەمین هێزی ئابووری دنیا سەبارەت بە خاوەنداریەتی بەسەر ئەو جەزیرە چۆڵانەدا کە کێشەیان لەسەرە، بە گشتی دەرخەری ئەوەن کە چین دەیەوێ لە دەساڵی داهاتوودا لە کێشە جیهانیەکاندا قسەی یەکەم بکات. گرایش بەرەو زیادکردنی بودجەی نزامی و مسابقاتی تەسلیحاتی لە نێو هێزە گەورە ئابوریەکانی دنیادا یەکێکی دیکە لە نیشانەکانی گۆڕانی هاوسەنگی هێزە لە نزامی مناسباتی نێونەتەوەیدا. ئەم بارودۆخە دنیای بەرەو ڕووی قۆناغێک لە ناسەقامگیری و پەرەسەندنی نائەمنی کردووەتەوە. لەلایەکەوە درێژەی قەیرانی جیهانی سەرمایەداری و تاریکبوونی دیمەنگای گەشەی ئابووری بەردەوامبوونی ناڕەزایەتی کرێکاری و جەماوەریەکانی کردووەتە بابەتێکی حەتمی و چارەهەڵمەگیر. لەسەر بەستێنی ئەم حەرەکەتە کۆمەڵایەتیە پایەی مادی بۆ بنیادنانەوەی حەرەکەتی چەپ و سۆسیالیستی بەهێزتر دەبێت. لەلایەکی دیکەوە ڕەقابەت لە نێوان هێزە گەورە سەرمایەداریەکان و بێسوباتی لە نزامی مناسباتی نێونەتەوەییدا شەڕ و بشێوی لە کانونەکانی قەیران لە دنیادا پەرەپێدەدات. لەسەر زەمینەی ئەم قەیرانانە ڕەوتە دەستڕاستیەکان لە ناخی ئوروپای خاوەن تەمەدوندا سەر هەڵەدەن و بە غودەی سەرەتانی وەک داعش و حەوسیەکان لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و شەباب و بوکو حەرام لە ئافریقا ئیمکانی شکلگرتن دەدرێت. ئەگەرچی ممکنە لەسەر ناوەرۆکی شەڕی کۆنەپەرستانەی دەسەڵات لە نێوان دەوڵەتانی ئیمپریالیستی و ناسەقامگیری ئێستادا هێندێک دەرفەت دروست بێت و
بۆ نمونە دوای 55 ساڵ خەڵکی کوبا بتوانن پشوویەک بدەن و بە سوکبوونی باری قورسی گەمار و ئابوریەکان خۆشبین ببن و یان سیریزا لە یونان بۆ کەمکردنەوەی گوشارەکانی ئالمان و ناوەندە ماڵیەکانی ئوروپا ببێتە خاوەنی توانای مانۆڕدان بەڵام توندبوونەوەی ئەم ڕقابەتانە لە هەمان حاڵدا پەرەگرتنی نائەمنی و زیادبوونی کارەساتی ئینسانی لە ئاستی مەترسیداری کردووەتە خەتەرێکی ڕاستەقینە